بەشێک لە وەرزشکاران و یارزانان و یانەکانی کورسان داوالێکی تۆپی کورسان دەکەن بە زووی کاتی خولی پلەیەکەکان دیاری بکات کە لە ئێستادا بەشێکی زۆر لە یانەکان سەرقاڵی مەشقکردن و ڕاهێنان و هیوەخوازن خولەکان دەست پێ بکات ڕەخنەش لە یەکێتەکە دەگرن کە پێویست بوو لە ئێستادا ئامادەکاری بۆ خولەکان بکرایە کە یانەکان لە چاوەڕوانی ئەوەدان بەڕادەیەکی زۆر گرنگە کە یەکێتی تۆپی کورسان کات و ڕۆژی خولەکان دیاری بکات هەم بۆ ئاستی یانەکان و هەم بۆ ئاستی یاریزانەکان پێم وابێ زۆربەی یاریزانەکان ئێستا لە شارەکانە هەر کۆمەڵی یاریزان و بۆ خۆیان هەڵژاردەیەکیان دروست کردووە و ئەچن بە شارەکانە یاریەکەن ئەمەش بۆ ئاستی خۆیەت یاری یاریزانێک و بۆ ئاستی خۆی بۆی ئاسییان دانەبەزێت تاوەکی خولەکان دەست پێکات زۆربەی گەنجەکانمانە بینی سەر هەڵەگرن بەرە ئەوروپا بەراو شوێنانە بەڕێکەوت ئەگەر خولەکانمان بۆ بکرێتەوە زیاتر گەنجەکان لە زۆربەی شتە خراپەکان دوورەکەون و سەرەکەنەوە سەر ڕیازەکە داوای لە یەکێتی تۆپی کوردستانەکەم یعنی هاچی زۆ بە زووترین کات کۆبوونەی خۆم بکەن و بڕیار لەسەر خولەکان بێن چونکە بەڕاستی جگە لە وەرزشی شتێکی تر نییە لەوەی کە گەنجەکانمان سەرقاڵکە ڕاهێنەری یانەی وەرزشی هەڵەبجە کە خۆی ئامادە دەکات بۆ خولی پلەیەکەکان ئەمە چوارەمین یاری دۆستانەی ئەنجامی دەدات بەمبەستی ڕەخستنەوە و دیاریکردنی ئاستی خۆی بۆ خولەکان داواش لە یەکێتی تۆپی کورسان دەکات هەندێک لە یارزانان و یانەکانی کورسان لە دۆخێکی دارایی قورسدان و پێویستان باوکاری داراییە هاوکات دیاریکردنی وادەی خولەکان بە پێویست دەزانێت بۆ ئەوەی گڕووتین بە وەرزی شارەکان و یانە وەرزشەکان بدات ڕۆژ بە ڕۆژ یاریزانەکان و تیپەکەمان بەرەو پێشتونە چێ بۆ مەسلەی کردنەوەی خولیش بە ئیتیحاد بەڕاستی پێویستەکاتی تر ئیتیحادیش لەبکات و لە نادیەکان ئەوە ئەمە ئێستا نزیکەی سێ مانگە بەردەوامی لە مەشق و ڕایانار و یاری دۆستانەکانمان بۆ خۆ ئامادەکردن بۆ خولی پلەیەکانی کورسان هیوادارم یەکێتی تۆپی کورسانیش بتوانێت خولەکە بەردەوامی پێبات کەم تەرخەمێکی زۆر گەورەیە بە یەکێتی تۆپی کورسان هەر ناتوانێت دەورەیەکی هیچ نەبەوەکو پار کاس بکاتەوە کاس بکاتەوە یا کاتی دەوری دیاری کە عنی بەڕاستی نادەکان زربەیەکی زۆران لەیەکەوێت زربەیەکی گەورەکەوێت لە وەرزشی کوردستان ئەگەر کاتەکە دیاری نەکرێت لە ئێستادایانەکانی کوردستان سەرقاڵی مەشق و ڕاهێنان بۆ خۆ ئامادەکردن بۆ خولی پلەیەکەکانی کوردستان بەڵام ئەوەی جێگەی گەرانی ئەوانە تا ئێستا یەکێتی تۆپی کوردستان کات و وادەی خولەکانی دیاری نەکردووە ئەوەش ترسێکی لایەنەکان دروست کردووە هیوەخوازن لە یەکێتی تۆپی کوردستان کە بە زووی کاتەکان دیاری بکات بۆ ئەوەی ئاستی یاریزانان دانە بەزێت و خۆیان ئامادە بکەن لە ئێستادا یاریزانان یانەکان خۆیان هەڵبژاردە دروست دەکەن و یاری ئەدۆستانە ئەنجام دەدەن ئەوەش مەبەستی دانەبەزینی ئاستی خۆیان و خۆ ئامادەکردن بۆ خولی پلەیەکەکان چۆن ئاسمان کێنێن هەڵەبجە